هاوڕیانی خۆشەویست و عزیز، میوانانی عزیز، خوشکبرایانی مسلمان، هەموو لایەکتان بەخێر بێن. ئەم کاتەوە گشتکاتێکتان شاد و بەختەوەر و خۆشحاڵین کە جارێکی تریش بەیە گەیشتینەوە بۆ پێشکەشکردنی زنجیرەیەکی تر لە زنجیرە بەرنامەکانی ئاوێنە. بەرنامەی ئەم جارەمان تایبەتە ماوەیەکی زۆرە من بەرنامەکانم وستاندووە، و ئەگەر ژیان وا بڕوا بەڕاستی ناتوانم بەردەوام بم وەکو جاری جاران، بەڵام ئەگەر پێویست بکا جاجا دەرفەتێ بگونجێت ئاوا دێمەوە خزمەتی بەڕێستان. بەرنامەی ئەم جارەمان تایبەتە بەم دۆخەی ئێمە تێکەوتوین. دۆخێک ئێمە دۆخەکە سیاسییە و زۆرێک لە کەسانی هاوڵاتیان بە گشتی وەکو بابەتێکی سیاسی، وەکو بابەتێکی ئابووری، وەکو بابەتێکی یاسایی دەستوری، وەکو بابەتێکی کۆمەڵایەتی شتەنانەت کە موچە نادرێ خەڵک برسیە خەڵک کۆمەڵێشتانە ئاوا تەماشا کراوە. بەڵام بەداخەوە لایەنە هەرە سەرەکیەکەی کە لایەنە دینیەکەیەتی تا ئێستا قسەی لەسەر نەکراوە. من بۆ خۆم ساڵی دوو ساڵ لەمەوە پێش بوو بەرنامەیەکم پێشکەش کرد لەو کاتەدا لەسەر ئەو دۆخە کە تایبەت بوو لایەنە دینەکەیم خوێندەوە. ئەم شەوی شەوڵەدەم ئەم بارودۆخەی ئێمە تێکەوتوین لە ڕۆ دینەکەیەوە لێی بڕوانم، جا کە ئەڵێن لە ڕۆ دینەکەیەوە مەبەسمان ئێوە نییە کە ئێمە دانیشین بڵێن ئاەت بێنین و تەفسیری بکەین و حەدیسە سەحیحەکان دیاری بکەین و شیکردنەوەی بکەین و شەرحەکانی نازانمنەوەی ئەوانە بێنین، ئەمە هیچ سوودێک بە ئێمە ناگەێنێ. ئێمە قسە لەسەر وەکو چۆن ئێمە پێگەیەکی مێژوویمان هەیە وەکو کورد وەکو کوردستان. ئێمە چین ڕەنگە دنیایەک و بە هەزاران کتێب نووسرابێ دەربارەی مێژووی ئێمە، دەربارەی مێژووی ئاینیمان، ئابووریمان، نەتەوەییمان، فەرهەنگیمان، سیاسیمان، و کۆمەڵێک لەو ڕەوتە تێکۆشان و شۆڕژێڕەی کە لە ڕابردوشمانە هەبووە بە هەموو ئەو ناشرینەکانەوە کە تا ئێستا هاتوون. بەڵام زۆر کەم و ئەشتوانم بڵێم زۆر بە پەنجەکانی دەست ئەشمێرم کەسێکمان قسەمانە سەر ئەوە نەکردووە شوێنی ئێمە وەکو کورد لە نەخشەی دینی نەخشەی ئێمە ڕوونی پێینەوە. شوێنی ئێمە میلەتێکین ئێمە کوردین لە خاکێکی شوێنێکی کوردستانە ئەژین. شوێنی ئێمە سیاسەتی جیۆگرافی جیۆپۆلیتیکی ئێمە ئەکەوێتە کوێوە؟ شوێنمان واز دۆ بێنەمە لە کەیەکەوە هەین. ئەوە تێپەڕی ئێمە چیمان کرد؟ چی دەکەین؟ زۆر گرنگە ئێمە کۆمەڵێک وەڵامان دەستکەوێت کە ئەم شەو هەوڵ ئەدەم یەکێک لە وەڵامە هەرە گرنگەکانی ئێوە بە ئێوە نیشان بدەم کە ئێمە لە چواین لە کوێداین بۆ ئەوەی تێگەیشتنمان هەبێت بۆ ئەو ڕنگدانەوە و بۆ ئەو کاریگەریە سیاسی و ئابووری و دەستوری و نازانم گەندەڵی و ئەو هەموو شتانی کە ڕوبەڕی ئێمە و کۆمەلگاکەی ئێمە دەبێتەوە. مەحاڵە ئەگەر ئێمە نەتوانین شوێن پێگەی خۆمان وەکو کۆمەلگەیەک، وەکو نەخشەی سیاسی لە ناو گوتارەکانی دین و ئایدۆلۆژیادا دیاری نەکەین، مەحاڵی مەحاڵەکانە ئێمە بەڕوونی کێشەکان ببینین و بەڕوونی بتوانین بمانەوێت چارەسەرێکی باشی بۆ بدۆزینەوە. مستەحیلە ئەوە ناکرێ. بۆیە زۆر زۆر گرنگە من ئەم شەو دێم باسی خۆمان دەکەین ئێمە لە کوین، هەر ئەوەندە بەس بزانین لە کوین برینەکانمان ئەبینین بڕوونی و ئەتوانین بۆ ئایندەمان و لەو پێشیش ئەڵبەتە هەندێک کەسی بە ئاگا بە ئاگان لەو بارەدا و کاریشی لەسەرەکەن، بەڵام بەداخەوە توانای بڕیاردانیان نییە. ئەتوانین ئێمە کارێ بکەین بۆ لە مۆدووە ئەم ڕوونکردنەوەی شوێنی ئێمەیە بێن ئیشی لەسەر بکەین. ئیشێک کە بەڕاستیسە من بۆ خۆم بەشێک نیم لە حکومەت و کارمەند نیم، هیچ نیم لە هیچ دایرەکە نیم، زۆر کەسیش قسەکە مەعاش خۆر و بندیوار و هیچ شتێکم نییە. وەگە ئەگەر کەسێکیش پێی وایە من هیچ بەرژەوەندیەکم لە ناو حکوومەتی هەرێم و لە ناو کۆمەلگای کوردی و لە کوردستانە هەیە، ئەڵبەتم بەرژەوەندیم هەیە بۆ هەموو ئەو حاڵەتە سەرکەوتنیانەیانە، زۆر زۆر خۆشحاڵم و زۆر زۆر دڵگرانیشم بە لایەنە سلبیەکانی، بەڵام بەرژەوەندی تایبەتی خۆم ئەڵێم ئەگەر شتێکم هەیە من کێ وەکالەتێکی عامی بووەکەمەوە، بریکاری نامەیەکی گشتی بووەکەمەوە
200 دولار بدا بمن بروا چیم هی بی با لمعاش لعرض لخان ولا ملکه لسیاره لپاره هر چیکم هی بو او ها هوری بر زکانم اما کرد ل دیارم من با بالگو با دکمه توش تکانو آنات عنی سن نشان دم قناغ با قناغ دچی نخوارو با سرتا ملی کل جومای اسلام دام بسم لما ملی کل جومای اسلام داشه امام ل ل لجیهانی اسلام دا شتیج نیه بنای اوی تو کردی تو افغانی تو فارسی تو ترکی تو اویت همو اوانه دا گررته و بو چیش تیگنی باوا لبروی هر همو قرق کراو لجر یک راساو الرسا دا کهوش آینی اسلاما تو ابی امت قبول بیا لدوای اوی دوای قبول بونی ام شریعتا ام اسلاما تو ایتا چی هی ببی کشی اگنی سرطا تو ابی اوی بی یعنی زور کسی اگر پرسیار که لزور مسلمان لبان قوازان پی بلا تو جاری پیم بلا تو کردی دا مسلمانی اوانی که جانی نتوایتی و اوشتان رگزایتی هن لمبدع و لأخلاقی هنه توزید داکترا و اگر چی مسلمانیش بن الان اما کردین بلام اوانی که براستی لدینکه تی گیشتون و درسی هن دادن لمزگو تکان و لشون و پناگا کانا ران دهینن بکوملک افکار و ایدیای جاواز لن متوایتی ها زو صراحتا نلی من مسلمانم انجا کرده من مسلمانکم دوی دینکم دوی انجا کرده کم دوی و هموشتکم اکم با قربانی دینکم کواتا همو اوانا یمی کرد وکو هی چگلن کمن توایت کانی تری ام جیهانه جگل عرب تواوتکی هر همو من ملوانی ملاکین لچی لگوماوی ام اسلام دا ام اسلاما تأسيس كاريغري سلبي هل سرتا وبسر او كمنا تواتي انا وهبوا هتا وقات اسا تنها خوي نبي تنها خوي نبي وكون توي عرب كتوانيتي سوريا كي اجغار بس بخوي بغينه بتواي كمنا تواتي كاني تربوت مايزيان باب زانين شلون برزكم ب بكي اويك ميجوك مان هيا وازلی استبینین من دیم مثلا است که انبار و دوخی استمانه بلام او میجوی که بینی مانه ابینین او تا اما لعراق جاوین صدام حسین قرآنشی برس کرد بوا چوکو نتوا و چوکو دین اگر راسیش نکاد پیوندی با منوانی راز بکاد یا ناراز بکاد او دینی هنو بکاری هنو و خو یعنی زکانش هر دین بکار دیانه خویت همی هر دینی بکار هناآ او نبی بولیم صدام دیکتاتور بو صدام علمانی بو نازنم اردو امی سوریا دیکتاتور نمان علمانیت من مسلمانین اخو مسلمان کانش دین بو بر جواندی بکار دیانن مسلمان کانش قرآن بر زکانه ول پیناوی غریزه سیکسی ول پیناوی پارو ول پیناوی دصلات و آنها او کارا کن اما مسلمان یک مان وینه چی رونو مسلمان کی جانمان ده جهان انیه برن اما مسلمان او قران شی برس کدو تو هر همی استقلال دینی کردو کواتا اما او اردوغان بهمو شی مهم من ایناسین اتوانین بلین نترین وینه چی راسقین عین اسلام روگه کی جوان پیگه کی جوان اسلام نک جوامرین برونی نشانی یمدا اردوغان و خطاب کی نی سدی 20 و 21 چی اخوان کانا باشه و مس سوریاش سوریاش به همان شیوا بینی مانن اما نه همه ایرانش به راستی اما همویان قرآنیان برس کرده تو پشتو پنایان خطابی دینیان خطابی سیاسیان هر همیان اگر راستیش نکن لسر اسلام وستاوا اگر راستیش نکن دستورکانیان یا ساکانی دولتکان سزای تاوانا كانيان هر همي بشينه نعلم هر همي البته بلام لسطو حفتاو بينجي بتايبتي اواني كروه كان باركم الله كان همي لس الشريعه كاني اسلام مجراو براكتيك اكري ممارسه اكري جايت البحر باوري في نبي كواتا امام اما ازانين كلم ما ويدا ابو بس امانه بورو ادن اسل العراق بورو ادا بوشي امل دو اوي ما فدرالي ماني لكردستان باشا
لە ڕووی یاساییشە یاسایی و دەستوری وڵاتەکە دانی پیانراوەکە کوردستان فیدرالی هەیە. قسەلمانە سەرەوە نێمە خۆمان گەندەڵین خۆمان فاسدین بیخەرە ئەو لاوە با شتێکی ترەکەین. تکایە لە مەسائل ناوخۆیەکان ئەوانە بە جا بکەینەوە لەم بابەتی کە من ئەمەوێت باسی بکەم. من لەگەڵتانام گەندەڵی هەیە، لەگەڵتانام فەسادی هەیە، لەگەڵتانام شەڕی ناوخۆی خەریکە ئاڵێکی سێ زۆرمان پێ ناخۆشە و کارمان کردووە کارەکەین بۆ ئەوەی ڕوونەدات و پێمان ناخۆشە کۆمەڵێ لەم شتانە بەس ئەمە با جیا بکەینەوە با لەمە تێبگەین کە لەمە تێگەیشتین ئەتوانین حک ئەو کاتش بۆ ئەم گەندەڵی و فەسادی و شەڕی ناوخۆ نازانم حزب من ملانی و ناکۆچەکان و سارد و سڕ و تند و تیژ و خوێناویانی ناوک ئالی کوردستانیش تێگەین لە چوە سەر هەڵەدا. ئەمانە ئێستا با بڵێن کۆن بوون با بڵێن ئەردۆغان لە دەروی وڵاتی لە باشوورە سووریا بە هەمان شێو ئێران شێو خۆ ئێمە لە ناو عێراقین لە ناو عێراقی شالت بە دەستورەکەی دان پیانراوە بە مافی فیدرالەتی کوردستان مافی ڕەوای خۆی بێ باشە بۆ قوبوڵی نییە بۆ لەگەڵ شتێکەکەین ئاوا ئێستا مەسلە چییە نایاڵن نەوتمان بە ئیسراحەت بفرۆشین مەسلە چییە نانمان لێگرنەوە برتیمانەکەن مەعاشمان نادەنێ پەیوەندی بۆ نییە ئێمە گەندەڵبینیان گەندەڵ نەبین پەیوەندی بخوایانەوە هەیە بۆچی نایەڵم خەڵکانە زۆر هەیە قسە لەسەرەوەکەن ئەمە پەیوەندی بە گەندەڵیەوە هەیە پەیوەندی ئەوەیە ئەم پیاوی ئێرانە ئەم پیاوی تورکیا ئەو پیاوی شیعە و پیاوی سووریا و پیاوی عراق و ئەوانەیە زۆر کەس لەمبانەوە یەکێک پێ ماڵێ پەیوەندی بە نەبوونی سیاسەتی ناوخۆ یەکێک پێ مەڵێ نەبوونی پەیوەندی بە سیاسەتی پشتگیری سیاسەتی نۆدەوڵەتی ئەوەیە زۆر قسە ئەکرێ لەمان ئەمانە بەشێک لە ڕاستیان تێدایە هیچ نکولیتیان نیە بەڵام خاڵە سەرێکیەکە چییە خاڵە سەرێکیەکە زۆر زۆر گرنگە ئێمە بیزانین دەستور نووسراوە یاساکانی جەبەجەیە کرێ بە پراکتیک خۆمالەنا ئەو پرۆژە پرۆسە سیاسیایین کار دەکەین ئێ بەڵام هەر قوبولیان نییە ئەومان لێگرنەوە لە ئێرانەوە سنوورمان لێدا ئەخەن لە تورکیاوە بچەمان نادەنێ لە عێراقەوە ڕێگەی نۆتەکەمان لێگرن ئەمە بۆچی ئەگەڕێتەوە بۆچی ئێستا من هەوڵە دەم لە پێشە ئەبێ ئێمە بزانین ئێمە لەکوێدەین ئێمەی کوردستان ئێمەی خەڵکی کورد بە تایبەتیش یعنی باسی هەموو کوردستانەکەم باسی هەموو کوردستانەکەم دواتر لە کۆتاییەکە دێمە سەر کوردستانی باشوور تەماشاکەن بە ڕێزەکان ئەمە خەریتەی ناوچەکەی ئێمەیە نەخشەی ناوچەکەی ئێمەیە ئێمە با دوور نەڕێین کە ئێمە چوینەتە ئەرمینیا و چوینەتە بەشێک لە چو لە وڵاتی چۆ لە چۆ ئەم چوار وڵەتەی شتە سادەکان شتە ڕوونەکان وەربگرین و نەچینە ناوقوڵایی ئێرانمان هەیە ئێران تورکیا سووریا عێراق دابەش ئەم چوار دەوڵەتەوە بووین ئەگەر هەڵەیەکم شتێکی بتانی بێتم ینەکە بکێشم خەریتەکەی ئاوای لێدێت ئەگەر هەڵەیەکم نەکردوێت ئاوای لێدێ نام کێشاومە نەخێر ئێمە ئالە وین بەڵام شوێنێکمان دیار نییە وە هەمیشەش داپۆسراوی داپۆسرێنراوین باش سەرەتا من دێمە سەر ڕوونکردنەوەی نەخشەی سیاسی لە ڕویەک ئەکادیمیەکەیەوە کە ئێمە دوو جۆر دەوڵەتمان هەیە دەوڵەتەکان چی بچین تەماشای مخەریتەی نەخشەی ئەوروپا بکەن بە ڕێزەکانم بەشی هەرە زۆری بەشی هەر زۆری وڵاتەکان ئەبینین ئاویان دراوسەکانیان ئاوە ئەم دەرو دراوسیانەی کە ئاون ئەو وڵاتانی کە بە ئاوەوە بە دەریاوە نووساون ئەم وڵاتانە سەر بەخۆی زیاتر و سەرۆکایەتی بڕێوەبردنی وڵاتەکان بۆ خۆیان باشتر و لە پێشتر و وە زووتر توانیانە ئەو کارە بکەن بۆچی چونکە لە ڕێی دەریایەکانەوە لە ڕێ ئەوە توانیوێتی بۆ نمونە وڵاتێکی نەرویژ توانیوێتی مادەم دەریا هەیە بۆ توانوێتی بە هەموو جیهانە
پەیوەندی بە هەموو وڵاتەکانەوە بگرێت بەبێ ئەوەی هیچ زیانێک بە هیچ وڵاتێکی تر بگەێنێ. هەناردە بکات بۆی هاوردە بکات، پەیوەندی دیبلۆماسی ببەستێت، پەیوەندی فەرهەنگی ببەستێ، هیچ باجێکی نییە دەرگای کراوەیە. ئەم جۆرە وڵاتانە پێیان دەوترێ وڵاتی کراوە لە سیاسەتی جیۆپۆلیتیکا لە نەخشی سیاسیە، وڵاتی کراوە. وڵاتی داخراومان هەیە، وڵاتی داخراو بۆ نمونە ئەفغانستان. چوار دەورەکەی ئاو نییە، دەریان نییە، شتێک نییە، ناتوانێ لە ڕێی خۆیەوە ڕاستە و خۆ پەیوەندی بکا بە جیهانەوە. بۆ نمونە ئەفغانستان، پاکستان، دراوسێتی، ئێران، تورکمەنستان، ئەزبەکستان، تاجیکستان، هەر ئەوەندە زیاتر نابانە ڕێین بۆ ئەولاتر کە رووسیا و بەنگلادش و ئەو شوێنانە مراکش و ببورن بەنگلادش و لەگەڵ هندستان کەمێک لێوەی نزیکن. بەڵام هەر ئەم پێنج دەوڵەتەی چوار دەوری ئەفغانستانە وەربگرین. ئەگەر ئەفغانستان بیەوێت ئا لێرەوە بڕوات بۆ خوارەوە، بڕاتە خوارەوە بۆ ئەوەی لە ڕێی ئاوەوە لە ڕێی دەریاوە پەیوەندی بکە بە جیهانی دەرەوە. شتومەکی هێبی فرۆشێ، شتومەکی هێبی کڕێ، ناتوانێ ئەی چی بکە؟ ئەبێ بە ناو خاکی پاکستان بڕوە. پاکستانی ژەو کاتە داوای چی دەکات؟ داوای باجی لێکات. ئەگە بچێت لە ڕێی ئێران و بیبا هەمان شتا لە تورکمەنستانەوە بڕاتە سەر دەریای قەزوێن و ئەو ناو بۆ سەرەوە. هەر عینشت ئەزبەکستان و تاجیکستان بە هەر شێوەیەک بیەوێ پەل بۆ دەرەوەی ئەم دەوڵەتە دراوسیانەی تر بهاوێ، ئەبێ باجەکەی بات. کێشەکە لێرەدایە هاوڕێی بەڕێزەکە، کێشەی سەرەکی ئەلێرەدایە، باج ئەدرێ کێشە نییە، بۆرێکی نەوت ڕاکێشێت، کێشەیەک نییە، باجی ئەدا. بەڵام تەنها باجدان بە پارەوە نەوەستاوەتەوە، قیمەتێک بە نرخێکەوە نییە تۆی ئەم بۆریەتێناوە تۆ لێرەوە ڕاتێشاوە و ئەبێت تۆ باجەکەی بێ نەخێر. کۆمەڵێک بەرژەوەندیتر دروستە بن لە ئەنجامی دەخالەتکردنی ناوخۆی وڵاتەکانی تر، ئەم وڵاتانەی تر دێن هەموویان بەشداری دەست ئەخەنە ناو ناوخۆی ئەم وڵاتەوە بۆ ئەوەی زیاتر بەرژەوەندی ئابووری و سیاسیان بۆ لای خۆیان ڕاکێشن، بۆ لای خۆیان دەسەبەر بکەن. بۆ نمونە بەرژەوەندی ئاینی، باشە؟ بەرژەوەندی ئاینی ئێستا ئێران حەز ئەکات هەموو ئەفغانستان کاتە شیعە و هەوڵیشی داوە و زۆریشی تایە و هەروەها بۆ وڵاتەکانی تریش. ئێمە با نمونەمان لە ئەفغانستانە بەرژەوەندی سیاسی ئەبینین ئێران دەستی خسۆتە ناو ئەفغانستانەوە، کۆمەڵێک ئەحزابی سیاسی لەوێ هەیە سەر بە ئێران. ئەمە خۆ خەتای خەڵکی ئەفغان نییە ئەمانیان کردووە، خەتای دەستێوەردانی دەوڵەتی ئێرانە لەو شوێنەدا. و ئەو شوێنە ئێزا دوای پێتەڵێم بۆچی خەڵکەکە ناچارە ببنە پیاوی ئێران، ببنە سیخوری ئێران، ببنە جاسووس و حیزب و شوێنکەوتەی دینی ئێران. بەرژەوەندی ئابووری، بەرژەوەندی ئابووری یەکێکە لەو بەرژەوەندیانەی کە خەڵکی ناوچەکەی ناچار کردووە سەرکسکات. بەرژەوەندی کلتوریش، یعنی ئێستا با من بێم ئەمانە ڕوونکەمەوە بەڕێزەکەم. چۆن ئەمانە چۆنە بەرژەوەندی ئابووری چۆن چۆنیە؟ ئێمە وتمان ببوورن باشە، ئێمە وتمان پاکستان دەست ئەخاتە ناوی ناوخۆی ئەفغانستانەوە. ئەم شوێنە دانێ بۆ ئەفغانستان، ئەم شوێنە دانێ بۆ ئێران، باشە؟ وازە وڵاتەکانی تر بێنین، پاکستان هەمومان زۆری نەمان ئاگاداری سیاسەتی ئابووری و دینی و هەموو ئەو شتانین و ئێرانیش بە هەمان شێوە. تەواوی ئەم سنوورانەی پاکستان، تەواوەتەکەی کاریگەری، کۆمەڵێک کاریگەری پاکستانی لەناو ئەفغانستاندا هەیە.
افغانستان بيت الي بافغانستان الي تون شتومك باركه بو بيمدي بك للري للزوي منه بيمدي بك بدروي ولاته بلا من لايران كم تر باجد لي اسنو تو سيريم سياساته بلا امور من تو بركوملك بيوندي تر معناه بكمن ام تشاكيه لغال تو كم اي جلاتشيا الي با يما بيوندي شي معناه بيت تماشاكا آسایشی اقلیمی یک تری بپاریزین. سنورکان من آسایشی امنی یک تری بپاریزین. اگر من هات... یعنی اما یعنی چی؟ لروی سیاستین و دولتی ها اما خشتی که قبولا. بلان با جانی شورش یری با ناز او کس تیکو شرکان با آنی که شورش اکن لدجی اسم خو من را هاتوین امکاتی خوی که شورش من کد چوی رومان کرده چی اکن. عراق اچه لگل ایرانا ری اکوون پاراستنی امنی اقلیمی یکتری به پاریزن امنی اقلیمی یکتری به پاریزن و حتی سنوری یکتر و حتی نان اهش پیش مرگی روشالات بین روش باشور باشور بچه تر روشالات ابوه نکره که کراوه بینیم دو دولت تیگه چو پاکستانی جاتو اوال اگل افغانستان اکه الان تو نبی اما بینیم سنوری من به پاریزن الان زور باش الان چی؟ الی بر رز بگیرین لسنور کاروباری ناخو. یعنی دخالتی سیاسی تیش مکه. امنیت کت کرد پاراس سنور کت پاراس دخالت. یعنی تو میر ناولاتی منو. گروپی سیاسی و بر حلس کار لدیجی من درز مکه. امی هم باست که. ایش راسته. تکلبونی کلتور کان نگل پیوندی ورزشی و فرهنگی. آلی ردا سیاست. هر چپالا کانی امولاتانه درکو چی ایش؟ الی با ایمش کوابو ایمش جوکو دو دولتی دراوسه دو کمالگای دراوسه با ایمش بین پیوندیه چی کلتوری من پیکو هبه حتی چوی یک تریب کین لروی فرهنجیه و تیپی موسیقان بیا بولای ایوه تیپی شانو تان بیا بولای ایمه گرانی بیشتان برواد تابلو نقش ساسان تشکیلی کانتان ورزشوان بناوان کانتان آلو گوری ورزش فرهنگ کلتور کمالی لمشتان بکن لروکشی درو همو امانه تاوان بلام لن لب مبستی جراو جری نهانی اوی که پاکستان ایوه لم ریو چی بکا لم ریو آینی خوی بخاتن او افغانستان و کلتوری خوی بخاتن اوی برجوان دیا آبوریکانی بخاطه اوه کاریگری خلچی او ناو چه بچ جور یک دابنه که ولایان بو افغانستان بید بو خویل روکشات داوای اکا افغانستانیش لبر اوی لاوازا و پیویست آبوریکی ویرانا چوار دوری گیراو هموس نورکانی داخراوا که بر روکش امانه ابینید بیرکاتو علی گرنگ اوی من نهیلم ام جور دزوردان نولاتی ما دروز ببید لم کاتا دا کبا جی بوری که نوتا کم کم تر راکشه با من لگلی بمقی چکا رازیه بید لبران برده ایران سر حال دا که ایران زانی افغانستان نگلی کاری کردوا پاکستان هم کاری کردوا ایران دید زیاده دخالتا که علی منیش بر جواندیم هیا تو چون اوت کردوا منیش ابی لگل منع بی کهید منیش سنورم آوالی کم چی اشه سنوری دا خا سنور بسرد افغانستان ها داخت افغانستان لایکی کرده و بخوی لروی پاکستان و آلی رو باشا آلی رو ام لایی بخوی کرده و بلام ام لایی لخوی کرد به ویرانه تنگشه ایجی آبوری زور اکویت نوالاته که دید مجبور اوی چه تنزول با ایرانیش بکن بمشی وی برزه کن ام جور ولاتانه پیان دلن ولاتی داخراو داخراو هر چی بر جوان دکانی چوار دور هیا همو لنا ام ولات داخراوانا کوبتو ابینین همو ولات داخراوانا همیشه شریانتیا افغانستان لوتیس نوری جاکراو تو شریتیا تست لوتیس نوری جاکراو تو هتایسا شریتیا لوتیس نوری او سنوری دیاریکو تایسا لروی ابوری و خراب لروی سیاسی و خراب لروی دینی و خراب لروی فرهنگی و خراب نوی دوانزه دیالکتیکی بزمانی تیه دایه بر رزکان هیچیه
هی پاکستانە، دیالەکتیکی پاکستانە هاتووە، هی ئێرانە ڕۆشتووە، ئەزبکستانە، تورکمنستانە، تاجیکستانە، رووسی، پرە لە زمان، پرە لە کلتوری ئەم وڵاتە، پرە لە کلتور، پرە لە نەرێتی جیاواز، پرە لە پۆشینی جلوبەرگی جیاواز، لە هونەری جیاواز، دەشتی جیاواز. ئەگەر یعنی بەشی خوارەوەی ئینتیمای نییە بۆ باکوور، باکوور نیەتی بۆ ڕۆژهەڵات، ڕۆژهەڵات نیەتی بۆ ڕۆژاوە. جیاوازن، کلتورەکانیان، زمانیان، شتیان هەمویان لێتی جیاوازن. سنوورەکانی ئەفغان پاکستانیەکان کە لە ئەنەناو ئەفغانان لەوانە تێناگەن کە لە ناو ئەفغانان بەڵام سنووریان بە ئێرانەوە هەیە تێناگەن. مەگەن ناوەڕاستەکان تێکەڵەیە دروست بکە. کەواتە ئەم فرەکلتوریە ئەم دەوڵەتانە ناوێنە فرەکلتوری، لەگەڵ فرە زمانی، لەگەڵ فرە فەرهەنگی، لەگەڵ فرە ئاین، فرە ئاینیشی تێ ئێستا ئەفغانستان پڕپڕە لە ئاینی جیاواز جیاواز. باشە، وە فرە سیاسیش هەموو ئانەوە کارێکیان کردووە بە ئەفغانستان کە هەمیشە لە ناو گۆمی خەنابێت. بابینە سەر عێراقی خۆمان بەڕێزەکەم کە ئێستا وردەوردە دێمە سەر کوردستانیش. عێراق یەکێکە لە وڵاتە داخراوەکان، بۆیە دەبینین بە درێژایی مێژوو سەد ساڵە ئەم عێراقە سەد و نزیکەی سەد ساڵە بڵێ تا ئێستا کە دروست بۆ بووە دەوڵەت سەقامگیری بە خۆیەوە نەدیوە. ئەوە شتێکە ڕۆشنە بۆ هەر هەمومان. هیچ شتێکی وەرنەبگرین، تەنها نەوتەکەی وەربگرین. عێراق وڵاتێکە نەوتی هەیە، زێڕێکی ڕەشی هەیە، ئەوێ وەکو هەموو وڵاتەکانی جیهان ئاسوودە بژی و ئابووری ببووژێتەوە. ئەوێت لەم شوێنەدا لە لای کۆیتەوە بڕواتە ناو خلیجی ناوەڕاستکە ئێران پێڵێ خلیجی فارس و ئەمان پێڵن خلیجی عەرەب، ئەوێ بڕوات بۆ ئەوێ. بەڵام هەتا ئەم یەک دوو ساڵی کۆتایشە هەر نەکراوە. بۆچی نەکراوە بەڕێزەکانم؟ لەبەر ئەوەی شنووری عێراق فاو ئەو ئاوەی کە هەیەتی پڕپڕە لە لم، پڕپڕە لە پەیسایی، کەشتی گەورە ناتوانە بێ لەنگەر بگرێ، ئەبێ ئەم بشتومەکەی خۆی بەرێتە ناوە بۆ زۆر ناوە بۆ دەریاکە، ئەویش بە پارێکی زۆر زۆری تێچێ، لەبەر ئەوە نەیتوانیوە یەک لە بە پارەکەی، دوو لەبەر دراوسەکانیش کوێیت ناڵێ، ئەلە تۆ بۆ ئەواکەی وەرە لە خاکی منۆ بۆرینەوە تەکەت بەرە باجێکی کەمم بەرێ، ئێ قبولەتی ئەیکا لەزمیکە. بەڵام دواتر نا، ئێران دەخالەتەکە قبول ناکات، ئەڵێ بە تۆش بۆ نای لای منەوە بیبیت. کێشە دروستە بێ لە نێوان ئێران و کویت و عێراقا لەسەر ئەو ڕاڕەوی نەوتە. ئەبێتە یەکەم جار هات لە سووریاوە بردی، ئەو کاتە مێشەل ئەفلەق مابوو دامەزرێنی حزبی بەعس لەوێوە بردیان، لێوە هەتا گەیشتە دەرای سپی ناوەڕاست. بەڵام بەهۆی جیابوونەوەی ئەسەد و ئەسەدی ئەسەڵ باوکی بەشار، ناکۆکی نێوان ئەو سەدام حسێن قەتع بوو، نەما هاد لە سعودیەوە بردی بوو بە کێشە، هاد لە کویتەوە بردی بوو بە کێشە، هاو لە ئێرانەوە بردی بوو بە کێشە، لە ئێرانەوەی بر بۆ بەندەر عەباس ئالیەوە ئەچووە سەری، هەر بوو بە کێشە لە سەری، چونکە مەسەلەکە هەر نەوت نییە. لە تورکیاوە بردی بوو بە کێشە، لاسە دێمە سەریەکە یەک دوانێکیان بنمونە ئەێنمەوە، ئەی چۆن کردی؟ چونکە هەر نەوتەکە نییە. تۆ ئەبێ باجی تریشی بی لە پێناوەدا، ئەبێ عێراق باجی تر بە بۆ نمونە ئێران داوای لە عێراقە کرد، تۆ نابێت لە شیمال مخەریبینی شیمار سنووریان بۆ بکەیت، تۆ بیان هێڵی بێنە ناو ئێرانەوە نابێت. نەکسەکەی حە ساڵی هەفتا و چوار ئەوە یەکێک بووە لە کاریگەری هەرێ گەورەکان بەسەر ئێمەکە ئەمان وامانەزانی خۆمان بێردەسەڵاتین خۆمانمان تەسیم کردووە. ئەوە ڕێککەوتنیکی قلیمیە ناهێڵێ، ئەو کوژێ لە برسە، ئەو خنکێنە، ئەو مرێنێ، ملەتەکە تیا ئەچێ. بەڵێ بەڵێ خەلەلی تر هەیە، من قسەم لەسەر ئەوە نیە، بەڵام قسە لەسەر نقطە هەرە سەرێکێکە.
وبە هەمان شێوەش لە باشووریش باشە سووریاش بە هەمان شێوە ئەی تورکیا خۆ تورکیا ئەمە ئەمە بیرمانە لەەوە لە هەشتاکانە بەڕێزەکانم لە هەشتاکانە من خۆم زیندانی سیاسی بوو لە ناو لە هەیئەی خاصی بووم لە هەیئەی خاصە بووم لە کەرکووک زیندانی بووم دنیایەک لەو کاتەدا لە سەرەتای هەشتاکانە لە ساڵی سەرەتای ساڵی هەشتادا من لەو زیندانە بووم خەڵکیانێ ناو شۆڕژێری کوردی تورکیا هاتوونەتە ناو خاکی عێراقەوە شۆڕژێر بوون دەزگیر کراون لەلای ئێمە زیندانی بوون دوایی تەسیمی تورکیان کردوونەتەوە لە ساڵی هەشتاکانەوە پەیوەندی نێوان عێراق و ئێران بەسراوە تورکیا بۆی هەیە ئەوەندە کیلۆمەتر بێتە ناوەوە بۆ ئەوەی ئەمنێتی خۆی بپارێزێت بە کوردیەکەی بۆ ئەوەی دژی جوڵانەوەی کورد شۆڕشی کوردی بێ و عێراقیش بۆی هەیە ئەوە نەبچێتە ناوەوە ئەوەنە کیلۆمەتر بچێتە ناو خاکی تورکیاوە خۆ عێراقیشەوە مافی هەیە بەڵام تورکیا ئامادەیە ئیمزای بکا بۆچی تورکیا ئامادە ئیمزای بکا چکە بیل لە هێز و دەسەڵات و توانا و قودرەتی سەربازی و سیاسی ناوچەکەی خۆی ئەکاتەوە ئەبینێ هەزار قات بەسەر عێراقەوە شکاوەتەوە لە قووەتە عێراق قوەتی ئەوەی نییە سنووری خۆی بپارێزێ ناوچەیەکی خۆی بپارێزێ ئێستا دێت جێش ئەنێرێتە تە ناو تورکیاوە لە تورکیا هیچ شتێک نیبێ لەبەرەو تورکیا ئامادە ئەم ئیتفاق بکات لەگەڵ عێراق عێراق زەرەرێتی و بە هەمان شێوە لەگەڵ ئێران بە هەمان شێوە لەگەڵ کوێیت بە هەمان ئەس ئەو باجە گەورە شەڕی کوێیتە لە چیەوە سەری هەڵداوە عێراق بۆری برد دوایی تێکچوو قەرزی کەوتە لە نەیدایە وتی نایدەم شەڕم کردووە من ئەمەم کردووە تۆ بێ خۆشببی نەیدا وتی نەخێر ئەو نەوتەهی منە کە تۆژەتە بوو بە شەڕ و ئاژاو چ کویتی داگی کرد ئەمە بووە ڕابەی وڵاتێکی داخراوە ئەو کێشانەی کە ئەوە حەرچی کێشەی هەیە لە چوار دەوری خۆیا بەهۆی ئەوەیە کە عێراق ناتوانێت نەیتوانیەوە لە ڕێی دەریاوە پەیوەندی بکات بە جیهانی دەرەوە لە ڕێی ئەو وڵاتانەوە کردێتی وە لەگەڵ هەموو وڵاتەکانی شاکێشەی هەیە ناتوانێت لەگەڵ وڵاتێکی ناکێشەی نەبێ کێشەی توانیوێتی کێشەکانی خۆی تەواوکا بەام دراوزێکی تر شەڕی پێفرۆشتووە بۆیە ماوەیەک لەگەر هەر وڵاتێک لەم وڵاتانەیە پەیوەندی باش بوو بێت ببورن با من تەماشایەکی نەکان کەم بزانم تا چەند ئیشەکانمان بەباشی ڕابڕێەوە بە ڕێزەکان سێریکی باشە هەموو شتێک هەموو شتێ باشە هەموو شتێ باشە ماوەیەک لەگەڵ ئێرانە پەیوەندی هەبوو ئێران ها بەرژەوەندەکانی خۆی لەنا عێراق گەراکانی خست ڕواندی تۆکانی ڕواند وردە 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 ودە چەکەرەی سند لە هەفتەکانەوە ڕواندی هێنای هێنای لە هەشتاکانە تەقیەوە لە هەشتاکانە من بیرمە لە ساڵی هەشتاویەکە خۆپیشاندانێکی زۆر زۆر گەورە بوو لە باشووری عراق و هەمان شیعە بوون و زۆریان گیران هێنانم بۆ لای زیندانەکەی ئێمە مەحکوم بووین لە بەخا باشە تەقیەوە ئیتر ئەمە بەردەوام بووە لە ساڵی هەشتاهشتا وەکو دەوڵەت تەقیەوە ئەوە سووریا هەروازی لێبێنە تورکیا ئەوەی تورکیا خێر و بێری کردووە لە عێراقا کە هیچ وڵاتێک لەم وڵاتانە نەیکردووە ویت سعودیە و کۆیت و ئەمانە شتێکمان لێ باس کردووە بۆیە نەتیجە عێراق چی لێهاتووە عێراق بووەتە فرە نەتەوەیی فرە زمانی فرە فەرهەنگی وەکو چۆن هەرێکە و هەرێکە قوسایی خۆی هەرێکە و پاڵنەری خۆی هەرێکە و بەرژەوەندی خۆی هێناو خسێت هێناو ئەم وڵاتەوە ئەبینین ئێستا ئێمەی کورد ئەوەندەی ئینتیمامان بۆ فەرهەنگی ئێران هەیە بە تایبەتی ئێمە سنوورمان بە هینەوە هەیە بە ئێرانەوە ئەوەندە ئینتیمامان بۆ تورکیا نیە بەشی خواری دۆکی لێت تێپەڕێنە هەولێر و سلەیمانی بڵێن ئەڵەبجە و گەرمیان ئەوەندە ئینتیمامان بۆ ئێران هەیە بۆ تورکیانیمانە لە ڕووی فەرەنگەوە گۆرانی فارسیمان پێخۆشە پەیوەندی کۆمەڵایەتیمان لە سنوورەکانەوە لەگەڵ ئایلەکانە هەیە زۆری تر بەڕاستی لە ڕووی زمانەوە
ئێمە شارەزای نزمانی فارسی ئەلبەتە زۆری نە مننا ئەوانشی کە نزیک بە تورکیان دووەک بۆ نمونە تورکەکان بە تورکی ئەزانن هەتا لە ڕی زمانی کرمانجیەوە لەگەڵ باکووری کوردستانە شارەزایی و پەیوەندی باشیانەیە و ئەوانەشی بۆ نمونە کەرکۆک وە گەرمیان زیاتر چونکە لە عەرەبەوە نزیک بوون ئەوان لەگەڵ تەسیری عەرەب و ئەوانیان بەسەرەوە هەیە زۆر ببوورن بە ڕێزەکانم کەواتە ئێسا بینین ئەمە بەس ئێمە بەس ئێمە بزانە چەند کاریگەری کولتوری و فەرهەنگی ئەوانەمان لەسرە جلوبەرکمان قسەمان هەموو شتێکمان ڕەنگدانەوەی دراوسەکانمانن کولتوری کوردیمان زۆر لە ناومانە کەم بووەتەوە کاڵ بووەتەوە ئەوەندەی ئێمە ئێستا ئینتیمامان بۆ ئێران هەیە سلەیمانی و هەولێر و بڵین ئەڵەبجە ئەو ناوە ئەوەندە ئینتیمامان بۆ تورکیا نیە ئەوەندەی بەشی سەرەوەی هەولێر و دووەک پێ ئینتیمای بۆ تورکیا هەیە ئێمە نیمانە ئەوانەی کەرککوانە ئینتیمایان بۆ بەغان نیمانە مە بەسم لایەنە سیاسی و جاسوسی و خراپەکەیەوە نییە بەڕێزەکانم باشەکان جیا بکەینەوە باسی کوتور و فەرهەنگ و ئەدەب و ئەو شتانە دەکەم ئەوەنەی خەڵکی کەرکوو شارەزای زمانی عەرەبین پسپۆڕنتیایدا و تەواوینی پسپۆرن مامۆستان ئەوەندە شارەکانی ترمانوان نین ئەیتۆ حقیقەتە ئایا خەتای ئەوانە ئەوانە جاسی نا ئەو تەسیرەیە کە دانراوە لەسەریان کە باسم کرد فرەنەتەوەی چمانایەکی هەیە لە ناو عێراقا کوردی تایە عەرەبی تایە ئاشووری تایە سریاری تایە نازانم ئەگەر مەسیحەکانیش بنێتەوە حساب بکەین وەکو دینیش چکە زمانێکی تایبێت بە خۆیان هەیە تورکمانی تایە هۆرە ینی هەتا لە ناو کووردا بەڕێزەکەم لە ناو کووردا تۆ تەماشاکە کورد دابەشی چوار زمان ئەمە خۆمان هاتوین دابەشی چوار زمانمان کردو ئەزانن خۆمان هاتوین کوردی زمانی کوردیمان دابەشی چوار کردن چوار دیالەکتیک کوردی ناوەڕاست کە ئێمە ناومان مەبەستمان لە سلێمانیە سلێمانی و دەوروبەری ناومان ناوە کوردی ناوەڕاست ئەمە دیالەکتیکە کوردی خوار و لە سلێمانیەوە بۆ خوارەوە یعنی زیاتر بەڕی کرمانشان وین بەڕی دیوی ڕۆژهەڵاتەوە بۆ خوارەوە ئەوە کرهۆرە گۆرانە کرماشانە ئێمە دیالەکتی یان جیاوازە بە ڕێزەکانە من چوبەتە کرماشان زۆر بە ئاستم توانیمانە نەک بە ئاستەم بەڵام قورز بۆ بەڕاستی لە یەکتیە بگەین باشە کوردی ماچۆمان هەیە هۆرامان بەڕاستی هۆرامان من خۆم سۆرانیم خۆم خەڵکی هەڵەبجەم نیوەی هەڵەبجە هۆرامیە چەند ساڵ ئەو هەموو تێکەڵمان بووە من لە هۆرامی تێناگەم و ئێستش زۆر بەمان نازانی بڵێن هۆرامان ئەڵێن هەورامان ها بە بزوێن ها ناڵێن هۆ خەریکین ئێمە تەسیر ئێمە خەریکین ئەوانی ژەناوە بین خۆی هۆرامی ئێمە لە نووسینەکانە نووسین هەورامان و ئیتر ئەمە هەر کوردی ماچۆکە ئێمە ناومان ناوە هۆرامیە شەبەکە زازەکیە لوور زمانی لوورمان هەیە بە ڕێزەکان وە ئیتر کرمانجی سەر و وە ئیتر بەم شێوەیە بە ڕێزەکان ئێمە هەر کورد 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 ئەها دابەشی چەند دیالەکتیک و جیاواز بووین ئەها دابەشی چەند کولتوری جیاواز چەند نیشتیمانی جیاواز بووین ئەمە چی ئەمە تەسیری داخراوی ئەو ناوچەیە ئێمە تیای بین باشە ئێمە لە ناو ئەمەدا لەکوین ئێمە کوردستان لەکوین بە ڕێزەکان تۆ تەماشاکە ئەمە ئەگەر ئینم کرد بێت کوردستانە ئێ کوردستان ئا ئەمەی لێ دەرکەیت ئا ئەمەی لێ دەرکەیت کە ئێمە نازانین ئایا ئەم شوێنە هەتا چەند ئەمە ئێمە دەریامان هەیە تا چەند دەریامان هەیە نازانین ئەگەر بێتەوە یادتان جارە بە ئەوانی تر باسکەم دوایە مۆسەر خاڵێکی زۆر کردن بەڕاستی ئەم کوردستانی ئێمە پێ
وڵاتێکی داخراوە. ئەمە ئەو حقیقەتە تاڵەیە ئەبێ هەر هەمومان بیزانین بەڕێزەکان. جا ئێس ئێمە ناودینەکە ئێمە ناودینەکە پێتان دەڵێم چیە مەسەلا. بەس ئێمە گرنگە سەرەتاکەی تێبگەین. کوردستان وڵاتێکی داخراوە. ئەگەر هەر هیچ نەبێ و ئەو شوێنەشمانە بێ کە باسم کرد کە نازانی چۆنە، بەڵام ئێستا باشووری کوردستان، ئێستا باشووری کوردستان وڵات ناوچەیەک وڵاتێکی داخراوە. کە داخراوە ئێمە توانامە نییە لە ڕووی سەربازیەوە، لە ڕووی ئابووریەوە، لە ڕووی کولتوریەوە، لە ڕووی هەموو ئەو شانەشەوە، ئەگەر باشیش بین، ئەگەر باشیش بین هەر بێتوانین. ئەگەر هێمنیش بین هەر شەڕمان ئەبێ هەبێت. ئەگەر لە ناو خۆمانە سەد جاد یەکتری ماچکەین و عاشق و مەحبوبی یەکتری بین هەر ئەبێ شەڕکەین، چونکە شەڕەکان شەڕی ئێمە نییە. شەڕی ئێرانە هاتووەتە ساڵمە، شەڕی سونەکانە، شەڕی شیعەکانە، شەڕی تورکەکانە، شەڕی ئێمە نییە. ئەمە پێتان وانە بێ پەکەکە دێت کۆمەلەشت ئەکات، پارتی وەڵامێداتەوە لەم لاوە نازانم چێکە یەکێتی وەڵامێداتەوە لەم لاوە تورکمانە چاان چێک ئەو وان نییە ئێمە وا تێبگەین کە ئەمە شەڕی ناو خۆیە. ئەمە شەڕی فلانە حیزبی گەندەڵ و فلانە حیزبی دیکتاتۆر و فلانە حیزبی شۆڕشگێڕشتی وانییە ئاگاتان دێت. ئەمە هەمویت پاڵمان و تێئاخنین و ڕایکێشانی ئەم بەش بەشە جیایە کە دەیان ساڵە ئیشیان لەسەر کردووە. دەیان ساڵە ئەمە ئەوە نییە کە ئەمڕۆ ئەلغامێک ئەتەقێتەوە بە پێشمەرگەیەکی پارتیا و شەهیدی دکا ئیترمە پێمان وابێ پەکەکە ئەمەی کردووە تاوان بارە نابێ ئەوە نابێ. ئێ نابێ ئاواشەکردێنینەوە. دەیان ساڵە تورکیا ئیشی لەسەر ئەوە کردووە ئەوە ئەلغامە لە شوێن بچێنە. دەیان ساڵە بەڕاستی سپاسی هێزەکانی کوردیەکەم بە تایبەتی پەکەکە و پارتی کە ئەم ماوەیە خۆیان گرت و ئەو شەڕە ناوخۆیان نەکرد. بەڕاستی گەورەی یانوانوە خۆم قسانە ئەمەش دەورێکی نییە چی بکەین، بەڵام ێتر ئەوە نە خۆشحالی خۆمان دەرە بڕین کە و شەڕە نەکۆمە. چکە جگەر لەسەر گردانی و ماڵوێرانی و چوونە دواوەی شۆڕشێکی شۆڕشی تێکۆشارانی خۆمانیشتێکی تر نییە. جا ئەگە پارتی لەسەر حەق بوو بێ و پەکەکە لەسەر حەق بوو بێ هیچ جیاوازێکی نییە هەردووان زەرێریانە کرد و بە هەردووشەوە زیانێکی گەورەیان بە پێگە و ئایدیاکان و پرۆسی سیاسی و شیوچی و چیوچی کوردەکەیان کارێکی زۆر باشیان کرد. کەواتە ئەو ئەلغامە کە ئەو پێشمەرگەی شەهید کرد پەکەکەش چانوێتی، من نازانم کە چانوێتی، بەڵام با بڵێین پەکەکەش چانبێتی. دەیان ساڵە تورکیا ئیشی لەسەرەوە کردو ئەو ئەوە لێوا بچێنێ بەڕێزەکان بە بێمە چاوان ڕوون بێ لەسەر ئەی باش ئەوە تا پێش ئەوانی ڕۆژحاڵەت خۆناچنە ناوخاکی ئێرانەوە بۆ شەڕ، بەڵام ئەوان کە کۆبوونەوەیەکەن ئاگات بیرتانە پێرار چەندین ساروخی نادو و چەندین ڕۆڵی تێکۆشەری ڕۆژحاڵاتی شەهید کرد لە مەقەڕەکانی خۆیانە خۆ دانیشت بوون. بیرتانە لە ساڵی نەوەدەکانە چه سارێک و ئابوریکیان خستوە سەر ئێمە فەردێ ئاردیان ئەدا بە یەکێک بەس بڕام گوێچکەی شۆڕشگەڕێکی ڕۆژهەڵاتی ببرێت و ملی ببرێت سەری ببرێ و بیباتەوە بۆ دەسەڵاتدارای ئێرن فەردێ ئاردی باتێ فەردێ ئارد. ئەم داخراوەی ئێمە ئەگەر شتیش بین ئێمە هەر ناتوانین ببین کار ئیشمانە سەرەکەن. من هینێکتان بۆ لێدەم ببورن سیرکەن بەڕێزەکان. ئەمە قسەیەکی ئەردۆگانە لە کاتی فیدرالەکەیە بوو. باشە لە فیدرالەکەیە ئەردۆگان چی وتوە؟ رفراندوم دلیلەن اولای
پێویست ناکە درێژەی پێ بێن. قسەکانی زۆر ڕۆم بوو، خ باش گوێتانێ بەڕێزەکانم. یەکی لە قسەکان سێ ڕیفراندۆمان کردو، ئەو وتی چی؟ وتی لە ڕۆژهەڵاتەوە ئێرانە سنوورەکەی داخستووە، لە خوارەوە عێراق سنوورەکەی داخستووە لەسرت، لە ڕۆژاوە و سووریایە داخراوە، من لە باکوورەوەم دام خستووە، فڕۆکەکانت هەمان داخراون، ئاسمان تۆ ئاسمانی لە داخراوە و وشکانی و لە داخراوە، چی دەکەیت؟ ڕفرامدۆم تانیۆمە بەستە ئەنجام نییە، ئەنجامەکانی دواتر دەرەکەون. باشە چواردەوریان گرتوین. ئەگەر تاڵی تاقسی تاڵتان بووکەم ناچارم بۆ ئەوەی بیزانین بەڕێزەکان کۆمەڵێکم زۆمان فشەفشەکەن. فشەفشەکەن بۆ ناچین ئەمە بکەین بۆ ناچی خر تو هیچ نییە. چواردەوری گیراوە هیچ ناتوانانی کە هیچ شتێکە بۆ ناکرێ. تۆ ناتوانانی بە تارە و بە ئاسمانەوە نەوت بەری بیفرۆشیت. ئەبێ بی بە تورکیا بیفرۆشیت. تورکیاش ئەلەن کەسەڵێن تفاقی لەگەڵ تورکیا کردووە نازانم پارتی ئەمەی کردووە. خە لە کۆ بی بە ئێران ڕێگەی پێنادا، عێراق ڕێگەی پێنادا، سوریا ڕێگەی پێنادا، ئێ لە کۆ لە تورکیاوە؟ ئێ تورکیا مەرجی هەیە، پارتی حەدی چی قبولی ناکە، حەدی چی قبولی ناکە، ئەبێ قبولی کا مەرجەکانی وەختی فشەفشمان نێبێ من قسە تاڵانە بیزانین هاوڕەکانم بەڕێزەکەم ئەبێ بیزانین نەوتە با بڵێ ئێ چیتر فڕۆکەکانیش هەتا فڕۆکەکانمان بۆ کرایەوە ئاسمان پاران دنیاەک پارڕاینەوە. ئەزانی چیمان لێ هاو موچیان موچیان لێگرتوین. ئەما زانن بۆچێ بەڕێزەکانم؟ بۆ ئەوی چووکە ئەکۆچین ڕیفراندۆنمان کرد ئاگا لێ و چ هێرشێکی گەورە کرایە سەرمان. ئەو هەموو جیهانە وتیان خۆت بەڵێ زلهێزەکانتییان مەیکن نەک لە بەرەوەی مافمان نییە ڕیفراندۆم نەکەین. وتیان مەیکن چووکە ئەم واقعی ئەیان نەبینی کە ئێمە بۆ خۆمان نەمانەبینی. بەڵام ئەوان ئەیان بینی چ واقعیل دە ئێمە لە واقع چ واقعیەتێکمانەوە تووشی چ کارە ساتێک دەبین. ئێمە هەندێک کەسمان ئەمان بینی. ئەگنا کێ لەگەڵ ڕیفراندۆم هەمومان حەزەکەی لەگەڵ ڕیفراندۆم. بەڵام ئەم واقع ئەتاڵە ئەمان کوژێت. ئەگەر با یەک واقعی تاڵتان بمێ. ئەگەر ئسس بن بۆ بڕن سەر بەخۆ بن باشووری کوردستان سەر بەخۆ بم ڕێ سەرکە هەر ناتوانین ببینە دەوە، هەر ناتوانین ببین بڕێوە. ئەخر تو شوێنێک نێ نەوتەکەتی فرۆشی شوێنێک نێ هاوەردە بکەی هەناردە بکەی تو لە کوێت بوو ئەمال ئەبێ باجێکی زۆر بین بە ڕێزەکان. خەڵکانێک پێی وایە هەر ئاوا شۆڕش هەر ئاوا سەرەکەوێ نەخێر. تۆ بتەوێت ئازادی بەدەست بێنی تو قوربانی نەدەی نەخێر. باش ئێستا با بچینە سەر هەرک سەرەکیەکەی دین لەکوێی دین لەکوێی ئەمەدایە. زۆر کەس ڕەنگە پرسیارکە باشە ئەم ئیسلام چی پەیوەندێکی بەمەوە هەیە؟ ئێستا من پێتان بڵێم بەڕێزەکەم سێ دەوڵە سێ نەتەوە لە چواردەوری ئێمە هەیە. سووریا، عێراق، حسابکە یەک نەتەوە عەرەب ئەگەر چی لە ڕووی مەزە بۆ جیاواز لە ڕووی تەیارەوە جیاوازن سیعە و شنە شیعە و سنە. بەڵام سێ دەوڵەتی ڕەگەزپەرست دەرودراوسێمانن. سەرنج بدەن بە درێژایی مێژووی کۆن هەتا ئێستا سەد ساڵ زیاتر، پێنجسەد ساڵ زیاتر، هەزار ساڵ زیاتر بڕۆ، هەزار و پێنجسەد زیاتر بڕۆ، بڕۆ بۆ دوو هەزار ساڵ پێش زاین. هەتا ئێستا، هەتا ئەم لحظەی ئەم ساتە وەختەی ئێمەمن تۆ قساکەین بە درێژایی ئەو هەموو سەدان وەزاران ساڵانە ئەم سێر نەتەوەیە لە ڕووی سیاسیەوە یەک نەبوون، سیاسەتیان یەک نەبووە، هەمیشە جیاواز بوون، دەسەڵاتیان یەک نەبووە. ئەم ئەوی ڕوخانوە، ئەو ئەوی ڕوخانوە، ئەو شەڕی کردووە، ئەو ئیمپراتۆریەتی ئەوی ڕوخانوە، ئەو ئیمپراتۆریەتی ئەوی ڕوخان لە ڕووی ئابووریەوە ئابوووریان یەک نییە. ئەو کشتتوکاڵە، ئەو سیاحیە، ئەو نازانم چییە، ئەو نەوتە، ئەو چی ئەو زۆر زۆر جیاوازن لە یەکەرسی کرد.
لە ڕووی فەرهەنگیەوە جیاوازن، لە ڕووی زمانەوە جیاوازن، لە ڕووی کولتورەوە جیاوازن، لە ڕووی دابوونەرێتەوە جیاوازن، لە هەموو شتێکا جیاوازن. بە درێژایی مێژ و تەنانەت لە ناو دینەکەشدا ئێستا ئێمە سەری پەلەمەکەین. ئەم هەموو جیاوازیانیان هەیە. ئەگەر بڕی مێژوو خوێنینەوە نێوانیان پڕ لە کارە ساتی جەرگ پڕ گۆماوی خوێن لە نێوان ئەم سێنەتەوەیدا چی ڕوویداوە؟ 1400 سال بەر لە ئێستا کە هات ئیسلامی شاد تەشەنیسن لە ناوچەکە و هەموو وڵاتەکانی داگی کردو هەموویانی کردە ژێر بەیداخ و ساوی و ساایی لە ژێر سێبەری ساایی ئیسلامدا هەمان ژیان بوونە یەک پارچە، یەک دەستور، یەک شەریعەت. بەڵام چونکە نەتەوەکان جیاواز بوون، چونکە کولتور و فەرهەنگ و سیاسەت و شێوازی ژیان و بەرژەوەندەکانیان جیاواز بوون، ئۆقرەیان نەگر پێکەوە. مسلمان بوون بەڵام لەیەکتریان هەرە کوشت. ئەوە شیعەکان بوون هاتن سنەکانیان دەوڵەتی عەباسی بوون هاتن دەوڵەتی ئەمەویان ڕوخان. پێتانوانە بێ مەسەلەکە چاکسازیە. هەمیان مێژوویی ڕەش و ناشی و نەگریس و خێناوی و پڕ لە سێکس و مێکزبازی و پارە و خەڵتان و کۆیلە و ڕەشەکوژی و کارەسات هەموو خەلافەتەکان. بەڵام ئەمە کە ئەلەن دەوڵەتی عەباسی دەوڵەتی ئەمەیروخان ئەمەیەکە من باسیەکەم بەڕێزەکانم. کە کاتێک دەوڵەتی عوسمانی دێت دەوڵەتی عەباسی ئەڕوخێنە ئەمەیە بەڕێزەکەم. کە کاتێک دەوڵەت لە عێراقەوە هێرش ئەکرێت دەوڵەتی ئەمەوی لە شام ئەڕوخێنرێ عەباسیەکانن هاشمیەکانن کۆن ئەگەڕێنەوە دێ دەی بۆکێ بۆ ڕەچەڵەکەکاری کێ ئەوانی کە ئێستا ئەم ڕۆشی ئەی هێناوەتە بەرهەم ئێران. کە کاتێک تورکیا دێت دەوڵەتی عوسمانی دێت دەوڵەتی عەباسی ڕوخێنێ مسونەیە. پێتان وا نەبێ دەمە شتێکی ترە شتێکی نامۆیە هاتووە یاخود پێیان وابێ چاکسازی کراوە خۆ شتێکی خراپتر دەسەڵاتەکان هەموان یەک لێ خراپتر بوون. تاکو تەرا خەلیفەیەک دوانێکی بینی بێ بۆ ماوەیەکی کورتوانی بێتی شەڕ نەکات یان شارستانێتی ڕۆشنبیری وشتانە تۆ زەرجم و جۆر تێکات وەکۆ دکتۆر عەلیوەردی باسی دەکات. وەکو سەمەنێکە باسی موعتەزیلەکان و ئەنەکە ڕنگدانەوەی قورئان خاڵەکەیان مەخلووق شتێکی زۆر قوڵە بابزین لە ئایندە ئەتوانم شتێک لەوە پێما بەرنامەیەکم هەیە بڵێ ئەتوان تەمەشێک کەواتە ئەمە چییە؟ مسلمانن مسلمان بەڕێزەکان بەڵام چووکە بەرژەوەندی نەتەوەیی، بەرژەوەندی نیشتیمانی، بەرژەوەندی فەرهەنگی، بەرژەوەندی ئابووری، بەرژەوەندی کولتوری و کۆمە لە لەم شتانە وای کردووە ئیسلام لە ناو خۆیان ببینێ. ئیسلام لە ناو خۆیان ئەبینێ خۆی بەڕاست و بەعدالەتە زانێ بەرامبەرەکەینەوە. بۆیە ئەبینین لەوە تەیل 1400 ساڵە ئەم سێ دەوڵەتە وڵاتن کە شێر شەڕ لە نەوێنانە هەر هێوە بەردەوامە. باشە ئەی ئێمە ئێمە باسی دەکەینەوە خۆ ئیسلامیش ئەوە تا پەیوەندینە نا بۆ کورد ئیسلام تاوام بارە بەڕێزەکان. ڕەنگە بڵێن چۆن سەرنج بدەن جگەل لە ڕەگەز پەرستی و ئاینی ئیسلام ڕەگەزبازی و دینبازی بڕین. چی هەیە ئەم سێ دەوڵەتە خوێناوی دوژمن بەیەکە ئەو لە کلەی سەری یەکتریا ئەخۆنەوە بەڵام بەرامبەر بە گەلی کورد مەحبوبی یەکترن عاشق و مەعشوقی یەکترن ئەو شتە چییە؟ پێم بڵێن جگە لە ئاینی ئیسلام چیتر هەیە؟ خۆشی ئەیە خۆ سونەی قوبڵ نییە لەوەتەی هەنی ئێستا لە عێراقاش شەڕی سنە و شیعە سەرنج بدەن چی بوو لەوێ؟ بە کۆمەڵ کۆمەڵێکتیان ناکوشت. ئەگەر ئیخبار بایەتە منم زانی لە کامیان کامیانە کوشت. ئەگەر هەواڵەکەی بیوتایە تەرمی کۆمەڵێک نازانم ئەوەندە کەسیان لە دۆزیەوەتەوە هەمان بە دەمانچەی بێدەنگیان بە فیشە کوژراون ئەوەی ڕێک ئەمزانی ئەمانەشی ئەن سونەکانیان کوشتوە یان لە فلان شوێن کۆمەڵێک تەرمیتر دۆزراوەتەوە بەسەر بڕاوی یەتە تێگەیشتم ئەمانە سنی بوون شیعەکانیان سەبڕیوە چکە سونە
راهاتو بسبرين شيعة جبر خاتري ويحسين سر بالراوة كسيان سر نبري بفي شك يان كشتم بعذابو بفي شك أشكن جو في شك بسبرين بلام لبنان برنا توي كردام أم دو دجمني ساسري إسقان بيكا لبنان بر كردا بران دوستن أحبابي يكن كوبنوا أكن يا ما أجمع لين اللي صار لسرتين وده كانوا هتاكو آيستا هم سيمان جاريان ششمان جاري لناو تركيا دا كوبنوا يسيقولي إيران وتركيا وعراق دا كريا لسر مسالي كرد تو بد أم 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 تو نوت بفروشي شعين شون شونين تو نوت بفروشي أم نوتي إيما كيسي فروشين مسالة كان نوتا كنية برزة كانوا ام مسئله شی که زور گرینگو نیهنی که زور گرینگی تیامل رگانو تم نیهنی که چیا نیهنی که اول لری دولی و عراق چند سالی قلم و پیش کود به حالی خویا که ما فی دا با کردستان نود بفروشه او ما فا او بلو عیک و تلای کرد خوی بوی اتوانه گری بس دا گولاتانی در و بکاو نود بفروشه است حالیه که ام حالیه نایلن نایلن تو نود فروشی. اما بهانه پیتگرین تو نود تکمان تسلیم کو تو چی بوی معاش بینی. ای آنها بلو عکد لیبسن نو بر رز کن. هیزی آبورید لیبسن نو. حالیه کی استراتژی یا سعی زور جوریان کرد و ای آنها لیم هم سن نو. کتو ای آن لیسن تو بلو عی آبوری کی جهانی لیسنی تو. چیت امینه؟ هیچ. کدوسان پرال نود. اما نام بیله اسمام کی نوا؟ ابی بیله ایند اگر تو براسی اتوی کمال جایی آزاد تبی، براسی اتوی کردستان از رزگاری ببی، و با قص فشافشم باقی تو شعر نویسی تو پخشان نویسی تو لخوا آپاری تو بویم کردستان رزگاری بی، بوی سر با خو بی، بوی گندلی نمینه تو ابی آبوری تبت، ابی آل أبيت كاريغري آبوري لجيهان داهبه إسلام ناهيله غلطك كرالة دس درتشو لروي قانونيوا همولاتاني جيهان اعترافيان بيه كردوا إسا أما الدين ناهيله رفراندوما كي بوني ليده بون بون أو بوني ليده شو ناهيله تو بروسر بخوبونو بروشي أواو ليكا أواو ليكا كبيان كردين هر بورتيان بو خسينا نو علاقيكو يانو دسمان قارمانین و پیشمرگین و شری داعش من کردوا نه بی خومن بناسین موقعی خومن پیگی خومن شوینی خومن هزی خومن بناسین سه کچکه های تو ابید ام سه کچکه هایت به هز به به هز نبید تو نتوانید هیچ دیگ بی نک سر بخوبی هر هیچ نیت ام سه کچکه هایت نبید هز آبوری زانست و زانیاری امس يشتد نبو هر كامي كانو هبو وكو بنوايا اكوي بلايك ناتواني هزي هبو آبوري هبو بلام زانسو زانياريد نبو وكو عراق اللي ده هزي شتي هزي زاني آبوري شد باش سعودية هزي شتي هزي آبوري شد باش اولاتاني تر بلام چك زانسو زانياريان نهيج نين ولاتي كي دواكوتون ولاتي كي خناوين انسان كجن ملامت اولات آنی که زانیس و زنیاریشان هیا، زانیس و زنیاری ها به هزی ها به بالام آبورید نبود هیچ. آبوری تبه او، هز زانیس و زنیاری تبه، هزت نبود هیچ. که وقت تو ابد ابد امتیا بگی، یه میاسه هز من نیا، آبوری من نیا. اگر بلین زانیس و زنیاری من هیا، چک بر راسی اویک یه می بینی نواقع، واقع چون. او ناكل للتلفزيون يرودا ونازانا مكان على كاني ان ار تي و كردستان بشوار امانه ام ديمنا جوان جوان انا ابين للراديو كان رجنا لا او يس او فيسبوك واقعي منو توي لنا كردستان فيسبوك واقعي منو توي بر خنا ربزانا امكم القيامان شن خنوارين لسطا كوما يك اجر كتب خنين هموما نسرين هموما شاعرين هموما روشنبيرين هموما فيلسوف وبروفيسورين بل ام خنر من نيه هموما نسرين كز نيه نسينا كامل خنر شكرين
واكن وماكن هامي داني شف شف ش او تويت او حقيقتي تو اعمي بي بيزانيت هيج نيت تالنا امسي كوتشكي عربي وتركو فارسابيت هتا ماويت اوايت ابي خوما بغنجيني عراق بيك هم ببرياري حمي حاج محمي يجي يبا خوما بشينو خوما بشينو تاكا بفرشين لكو نود لكو فرشين لتو جاو باشا اما مقاطعي بروسيس سياسي ما انكردو هاتي ندو او جاي على مكانش دركن او على مكانش وانو كردوسان درك تو سيري مركز بارستيا او على مكانش وان در كردو او شي شي ما انكردو دي ولا باكو باكو سر يعني نيو سر بخو بين بلا ميو سر بخو باشا اي اخر عراق اما قانوني نو دولتيه سفيرك اي بانكا كتابك انه سريه تكايه بهش ويك نوتي كردستان نهرن بنا حق تنات يبر بي يتو دسيلوش يعني شلون البروسيس سياسي وشينو ابي خوما بقنجيني بلا ام هر شيك ما انكر بي دسكوتك ما نبو برزه كان دسكوتك ما انها هو هر شيك ما انكر دون نيرين او بلو عينه وتبجته لا يوان بام بلو عيمان با من النتشين خوما بم دجمنانا هالواسين وابكن ام بلو عيلما لمكسنوا شويني خويا كاتي خويا دوخي خوي ديد وامانه هم ابن ماي خير بو بوغله كمان بو خاكه كمان بو اجتماعنه كمان بو خلقه كمان همي ابيته ماي خير اقر تو راستك اتوي قندلينا مينه اتوي فسادينا مينه اتوي دزينا مينه تو ابي سيستمي پرورده بوغوري پارتي بوغور حزب كي تربيه نجي يكتي بوغور حزب كي تربيه نجي هر دو جام بوغور غوران خويس غوران نا پروسي سياسيايا وزيري دارائي غورانا او پياو برزي كاغاوات خوي تعبي چينيا اخو وسع حروايه برزه كانم ابي ام سيستمي پرورده ما گندلي پيوندي با بشتي تروني گندلي پيوندي با پرورده وهي پرورده تو ابي سيستمي پرورده غوري سيستم قد پرل دوفاقي پرل پرورده كي نا درست پرورده يك فلتا كان تو بيتا كسي كي شراني بيتا كسي كي رقاوي حاقد فيري النكر دي اخلاقي ديمقراطي تبه فيري النكر دي لنا وحسب كيك انسان كي ازاد بيت هم شوا في انك كويله بيت هم ش تشاو لكسه كسه بيرز غاركا خوتي جني لبرتشاي خوتي جنيت توزك باب خوما نابچينو من چيبه من بوم بوم من تشاوري سركل دي كي حزبك بم بي من رزغاركات نتو كم رزغاركا اي خوم چيما خون موجودم هي ام ايراده بن خوتان خوتان وجود دان هي ابي همو من پيكو ام كاربك سردمي كاريزما نما مرد روي تو او كون بو ام دينه كسيكت بو ينه مقدس باش چاك امر ابي ترزگار كريو كاتي خوي شيخ سلام هبو دواي ملا مصطفى هبو دواي كا مسعود بارزاني هبو دواي امام جلال هبو دواي نوشيروان مصطفى هبو نازانم شاسو عبد الواحد امانك كسي كاريزما روي برزا كان كاد باك ترين كز بينا باك ترين كز شاك ترين كز جوان ترين كز بإرادة ترين كز بينا بيهنا بيك بلا فرم حكم راني بكن ناتواني بو شوكا كومالغا كد قندلا كومالغا كد بناو سيستمي كي پرورده سقطونا درستونا زانستيات يپربوا تاكا تاك ناتواني ابي همومان پيكا وبين اوروبا بوچی کسی مقدسی تیانیا کسی کاریزمای تیانیا بو چونکه همیان کاریزمان همی پیک و هنگاو انه اچی تی بوتیگه که وشتی که غره همی بر ریز وستاوا اچی تی شوینه که مافی همی پاریز راوا اچی تی هر شوینه خوی کسی که خوی هی وجودی خوی دفاع نمافی خوی که همی پیک و هنگاوی هلی هنو بوی ام اوروپای دروز بوا تاک هولی نداوه، تا قیاده نکردو، تا قیاده ای کاری پاری سربازی کردو، تا قیاده بر برایتی نزم دایره کی کرده به، وام سیستم، توانای تاک کن کوکی تو اینجا تو بله، متماند با کبک ملگایه هبید، وام تو توانای یک تاک بینی بی که تنمونم مستحیله، سي كارسات امل لسايسيا بري امر قزبازو
دین بازانی ام سی ولاتی چوار دورمان ام سی ولاتی در چوار دورمان دراو سیمانا سی کارسات ببردوامی لناو ایمدا هبوا ببردوامی یکی چند جینوسایت یک بوا تو تماشا کن اکتک اسم من اقصانه کم همو تان نگل من با مسلمان و بغیری مسلمان و با روشنبیرو بنا روشنبیرو خو ام ام امشتی که حقیقت و دیاره باشا اما ببیت بلگه بو قصکانی من بشه چند سه کارسا کارساتی چند پی و تره جینوسایتی لسرخو با دریجای او صدان سالوانه هر امد همیشه با جینوسایت کرده حد براسي باشم تو زمان ما تعريبيان كردوين تفريسيان كردوين اخوت اخويا مان نيكيتي هبو نا قران هبو نا بارتي هبو تو تعريب كراوي كي كرديتي تفريس كراوي كي كرديتي تكتريك كراوي اتو نابي اما ببيني اجيتي بارتي بلا تيكا كا هموشتك ما قصوتا بار لولا تربشن دزن قندلا فاسدا ديكتاتورا بيان خرولاو تو بس امانش ببینه، ام کو ام رد، ام رجت طالانی خود، ام یجت طالانی خود ببینه. زمان جواز، کلتور جواز بود، نریت جواز بود، پیوندی کمالیاتی سرد و بیخم بی باک، نه سیاست سیاستا، اینه که نما زردشتی نما ویران بود، نه زنم ام اهل بناوی اهل حق و بناوی کاکی و بناوی مسیحی و بناوی اسلام و هر ویرانی شونوارکانی ان نیشتوید شونوارکانی ان نیشتوید هیچ شتک دنیا تو بگری تو بویم بو میجی خود اگر هش بیت روخانی انا هش بیت روخانی انا هیچ دنیا کامی شونواری کردی خو ایم اشکوت یک مان هه اشکوت شان دری اموت بو خو مان خلطینین كما كارغت كما اتو برشالات واز دبا شوري كل سان بين تو زكراوت ربا اشترا براستي برشالات زانه كارغي كي غورا ابينيت كارغي كي غورا او خلك لا سري بيجي هر خوان او لويساني او لوي او شبو كرو او اجي سلم بلم حد بمرو بمجيه بزانه ايلان تو بارتشيك تابليك بكردي نام نشاني دكانك بنوسيت لان ایران دو تود گرانیه که کردی هر با هر با هر هنری هنری با آشکار با خاله‌ایم کهت اتو برزه کن می‌بینم ببینین چند کس دست کوشی کردستان نه ترکیه حکم دراوا تو من نبینی ای باشه آخر تو امانت چی خطابی که کاری گورترین خطابی که لسر امسی دولتا کاری گریان سر به که ادجگل اسلام چیتره پیامبلن پیام بلن چیتره جگل اسلام کاریگری کی جدی لسر فکر و اخلاقی امسه نتورق سپرست درست کرده بی. اما بد رجایی میجو ام هنما انها بوا جنوساید لسر خویا جوری دوام سرکت کردنی بر دوام هبو سرکت کردنی بر دوام. هنی بو نمونه. اما هند جار باس من لوا کرد هند درسته کن صد صدی آو. ایران راضی نیه که تو درستی کنی. سادی چوک درست کنی درستی که. سادی گوره حدی چیه؟ ایگرتو آوا که ایگرتو. آها گرتی آوا پارو پیر آگرتی آوا. خالق الان آوا که ایگرتو ایران نه زنن مسئله چیه؟ آوا حکمتی هریا ماریا سود درست که. نه به اعلانی که سود درست که. اگر لپروژش یه هبی به سادی چوک درست که. بوی نه سادی گوره درست که. سادی گوره درسته که آوکه ولی قطعه که ریفرام دومه که سنونه که داخه توانا کشتو کالکان اکوژه امسال یکم سال بو امسال یکم سال بو خلکی کردستان باشوری کردستان سود لبرهمی کشتو کالی خویی ور بگره اوش اها بلام خریکن هیوا داری مسالی اینده باش بی لوتی هین درمان و کرم و ویروس یا بو نردوین کشتو کالمان هیچ قیمتی که نبوا بلیشاو بر همی ایران و ترکیه هاتو تناو کردستان کشتو کالی تو قیمتی نایر خاک کدو ایرانکا ما فی سروش تید لیسنه تو سروش ما کشتو کالی خوته ما فکیدش خوته یه خوته نایلی بکاری بینید گمرک او
بروسنورەکان ببینن لەم چاوە بڕۆن ئالەم دوای ئەمەوە بەم ئەم بم بەم زانیاریەوە بڕۆن بزانن چ کارە ساتێک لە سنوورەکانە چ لە ڕووی خۆمانەوە چ لە ڕووی ئێران و چ لە ڕووی تورکیاوە نەوت جابێ بێتە نەوتە فرۆشی حەدی چێ نەوتە فرۆشی ئەبێ بە ئاگایە لەسە خەڵەتە بۆ بەڵێ بەڵام ئەبێ بە ئاگایی بفرۆشی ئێ ئەی چی بکەیت پارەکە بە بە من بیفرۆشە ئێ بەڵام تەسلیمی منیکە من من معاشەکەت من پارەکەت پارەکە بچێتە ناو خەزێنەی منەوە ئێستا تێگەیشتین تێگەیشتین مەسەلەکەی چێتی پارتی و گۆڕان و حکومەت و کوردی ئەمانە نیە و مەسەلەکە ئەوەنیە مەسەلەکە دین مەسەلەکە ڕەگەزپەرستی و دینبازیە ڕەگەزبازی و دینبازی ئەبێت تێ بگەیت و هەروەها بە درێژایی ئەو مێژووە ئێمە هینمانە بووە جینۆسایەتی خێراشمانەوە خێرا شۆڕشێک کەمێک ئاوا تۆزێک ئەچینە پێشەوە ناوچەیەک داگیرەکەین یەکی مەبارانمانەکە هەڵابجا چی مەبارانی کردی لە ماوەی پێنج دەقەدا پێنج هەزار شەهید ده هەزار قوربانی کاولبوونی شارستانیەت و ئێستش سەرەکەی ئێستش هەرماوە ئێستش من شوێنێک وکو گرمیان و کەلار و کفری ئەو قەراخوانە ڕزگارەکەین ئاوا ئەنفالمانەکە شنگالمان لێکن لە دووس ئاوە سا بووین شەڕمانە کرد ئێمە فرفراندۆمان کردووە ئێمە سربەخۆیمانەوێت دەگە بێنە پێشۆ مقاومەکەین ئاوا ئەتیان کردین سەر و تو سامانیان بردین پیاوەکانیان کوشتین ژورناڵەکانیشان اختصاب کردین لە ناو دووسە هەتا چەندین مانگیش کوردێکی فشەکەرەکانم نەدیق نزیک ببنەوە ئەوانەی کەیتل لەسەر شاشەی تەلەڤیزۆنیان و کۆمە لە قسەیانەکرد لەوێ نەماندین کە ئەلەم فشەکەوانە هەمووی مەبەسم لە یەک حیزبنیە مەبەسم لار هەمیانە مەبەسم لە یەک تاگ نییە لە یەک ڕۆشنبیر نیە مەبەسم لار هەموو فشەکەرەکان لار شوێنێکۆ مۆقعێکە هابێ ئەبێت تێبگەین ئەبێ بیزانی ئەبێت دان بۆنە ئاز بۆ بنی کە تۆ سربەخۆش بی تۆ ناتوانیت دەوڵەتی سربەخۆی بەکاربێنی ئیلا ئەبێت ئیلا ئەبێت هێزێکی نێودەوڵەتی ئەردۆغان یۆتان نەبوو ئەلخێسەوتی تۆ پشتیوانی تۆ چێ ئیسرائیل و فەڕەنسایە ئێدە چی بکەین ئیسرائیل چی بکەین سنووری بە ئێمەوە نیە چی بکەین فەڕەنسا سنووری بە ئێمەوە گرێنەداوە چی بکەین بەدبەختی ئێمە ئالێوایە کەوتونێتەنە ئەو ناوە ڕاستەوە ئەم سێ ڕەگەزباز و دینبازانە چوار دەوریان گرتوین هەر بکۆکە بکۆکە سنووری داخن بکۆکە مەتارە داخن بکۆکەم پارەتە بڕن نەی چیت بۆ بەڕێزەکەم